عليكم صلاة الله بخوين كاراني عزيز إن شاء الله همتان زور باش بن ملانا رسول لهم فيديوهي إن شاء الله باسي Bacterial pathogenesis دكين واتاو بكترياني كدبنا خوي نخوشي لزين دوران learning objectives پیش همون لکچره يعني شتێکی زۆر باشک ئۆبجێکتیڤەکان كان بخوێنەوە چون مێشکتان ئاڕستە دەکات بۆ ئەو بابەتی کە دەخوێنینەوە کولێنەکە بچێ بە ناو خوێندنەوەی سلایدەکانە بێ و بزانی مەبەستی سەرەکی ئەو لەکچەرە چییە. جا ئۆبجێکتیڤەکان لێرەدا define key terms related to pathogens گرنگترین ئەو تێرمانی کە پەیوەندیان بە pathogenesisەوە هەیە. دوم explain the concept of a pathogen and identify its various types. بیرۆکەی سەرەکی ڕوون دەکاتەوە و هەروەها جۆرە جیاوازەکانی توشبوون بە نەخۆشیەکانی بۆ هی بەکتریا. Understand the role of virulence factor infection with examples. virulence factor کە لە سلایدەکانی داهاتوودا ئینشاڵڵا ئاماژەش پێ دەدەین ئەو هۆکانان کە یارمەتی بەکتریاکە دەدا بۆ ئەوەی تووشی هەوکردن ئەو کەسە تووشی هەوکردن بکە. چوارم describe the source of infection سەرچاوەکانی توشبوون بە هەوکردن and identify the main routes of transmission هەروەها گرنگترین ڕێگاباوەکانی گواستنەوە. پێنجم تێگەیشتن لە لەو میکانیزمانی کە بەشدارن لە pathogenesis. شەشەم differentiate between endotoxins and exotoxins. بەکتریا بەخۆی تۆکسین بەرهەم دێنێ. تۆکسینش دوو تایپی هەیە endotoxin and exotoxins including their characteristic and effects تایبەتمەندیەکانی و کاریگەریەکانیشی. Definition and concepts pathogenesis. Pathogenesis refers to the development of disease in the host. واتە ئەمە خانەخوێک مانەیە هەر کاتێک کە نەخۆشیێک لە خانەخوێک لە زیندەوەرێک گەشەی کرد پێدەوترێکی pathogenesis. The process of causing disease. It is multi-factor process. واتە پرۆسەی کە بەکتریایەک دەبێت هۆی نەخۆشی دەبێت هۆی دیزیز کۆمەڵە کۆکارکاری تێدەکانی یەک فاکتەر کاری تێ ناکە بەڵکو چەندین هۆکار هەیە و دیپێن دەکاتە چەند سەر شتێک. ئیمونوستاتس واتە بەرگری ئەندامی ئەو خانەخوێی کە تووشی دەکات. The nature of the species ئەو جۆری ئەو بەکتریا ینی بۆ نمونە دەکرێت تایپێکیان بە قورستر کاریگەری بێت تایپێکیان بە شێوەیەکی کاریگەری کەمتری هەبێ. virulence فاکتەرەکانی یعنی ئەو فاکتەر و ئەو ترێتانەی ئەو تایبەتمەندیانی کە ئەو بەکتریا بەکاری دێنێت لە تایپێکەوە بۆ تایپێکی دیکەیان جیاوازە. The number of organisms in the initial exposure واتە چەند بەکتریا یەکەم جار داخڵی ناوجەستی ئەو هۆستە دەبێت ئەو کەسە دەبێت هەتاوەکو ژمارەیەکی زیاتر بێت ئەوە ریسکی توشبوون بە نەخۆشی زیاتر دەبێت. وەروە pathogenesis ئەو شەیە بخۆی کمپاوند وێردێکە لە دوو شەپێک هاتووە لە دوو ڕوتپێک هاتووە. یەکەمیان پاثۆس کە شەیەکی گریکیە باشە بەمانەی سەفرینگ یاخود دیزیز دێ. هەروەها جێنسیس مینس کریشن کەواتە کمپاوندەکە چێ لێ دێت دروستکردنی نەخۆشی مانایکی وای دێ یاخود بەم شێوە. The pathogenesis of bacterial infection includes the initiation of the infection process and the mechanism that lead to development of signs and symptoms of disease. یەکەم بەخۆی pathogenesis بە تەواوی پرۆسە گەشتێکە دەوترێت واتە لە یەکەم هەنگاوی چوونە ژوورەوەی ئەو بەکتریا بۆ ناو جەستەی هۆستەکە یاخود بۆ ناو جەستەی کەسەکە وەروە تاوکو دەرکەوتنی نیشان و نەخۆشییان کە دەرکەوتنی نیشان و نەخۆشییان معنی مانای ئەوەیە کە بەکتریاکە تەواو هەم پرۆسەکانی خۆی تەواو کردووە و ئێستا کاتی ئەوەیە تیشو ئینجوری بکات واتە زیان بە تیشو ئەندامەکانی ناو بگەێنێت. General terms used in pathogenesis بەخۆی سێ تێرمان هەیە. The pathogen ئەو مایکرۆئۆرگانیزمانە دەگرێتەوە واتە ئەو وردبینە زیندەوەرانە دەگرێتەوە کە توانێت ئەویان هەیە نەخۆشی دروست بکەن لە خانەخوێیەکاندا. جا دەکرێت خانەخوێیەکە ئەنیمەڵ بە
یاخود مرۆڤ بێت especially in immunocompetent people. بۆ خۆی پاثۆجین دەکرێت هەم کەسێکی ئاسایی توش بکات یاخود کەسێک کە جەستەی واتە بەرگریەک و ئەندامی لاوازە بەڵام زیاتر ئەگەر و توشبوونی بە نەخۆشیەکە لەو کەسانەی کە بەرگریان لاوازە. Non-pathogen, a microorganism that doesn't cause disease. ئەو وردبینە زیندۆرانە دەگرێتەوە کە نابنەوەی disease دەکرێت پارتێکی نۆرمال فلۆرا بن. نۆرمال فلۆرا ئەو زیندۆرانن کە بە شێوەیەکی ئاسایی لەناو جەستەی هەموو مرۆڤێکدا هەیە بەڵام بە هیچ جۆرێک نابنەهۆی نەخۆشی و بە شێوەیەکی هەمیشەیشان لەناو جەستەی ئێمەداواتە بە کوردەکەی خۆمان بەکتریا سوودبەخشەکانن. Pathogenicity, the ability of microorganisms to cause disease. ئەگەر وشەی پاثۆجێنسیستان گوێ لە بواتە توانای ئەو وردبینە زیندۆرە بۆی بێتە هۆکاری نەخۆشی جا هەتاوەکو پاثۆجێنسیتی زیاتر بێواتە ئابیڵەتی زیاتر و ینی توانایك زیاتریە بۆی ئەو کەسە تووشی نەخۆشی بکات. Factors that determine bacterial pathogenicity هەندێک فاکتەر و هۆکارمان هەیە کە دیاری دەکات توانای بەکتریاکە دیاری دەکات کە خۆ توانایەکی زۆری هێنا. Virulence factor, the amount of entry, the portal of entry. هەتاوەکو ئەو virulence factor زیاتر لە سڵایدەکانی داهاتوودا ئاماژی پێ دەکەین بەڵام the amount of entry یعنی تاوەکو بڕێکی زۆرتر داخل بێ ئەوە ڕسکێکی زیاترمانێ. The portal of entry ئەو شوێنی کە لێەوە داخلی ناو جەستەی ئێمە دەبێت دەکرێت ماوس بێ یاخود سکین بێ. Virulence factor special traits that help bacteria to cause disease. ینی هەندێک تریتە هەندێک تایبەتمەندیە هەندێک تەکنیکە بەکتریاکە بەکاردێنێت کاتێک کە چۆن ناو جەستەی ئێمەوە بۆی ببێتە هۆی نەخۆشی. هەندێک تایبەتمەندی پاثۆجینمانەیە واتە ئەو بەکتریان دەبنە هۆی نەخۆشی دەبێت هەموو بەکتریاک ئەو تایبەتمەندیانە هەبێت واتە بەکتریا پاثۆجینەکان بۆی بتوان بنە هۆی نەخۆشی. Pathogen organisms should be able to enter the host body یان دەبێت توانای ئەوی هەبێت بچێتە ناو جەستەی هۆستەکە چونکە تاوەکو بەکتریاکە نەچێتە ناو جەستەیەمەوە ناتوانێت بێت هۆی نەخۆشی. B. Pathogen organisms should be able to multiply in tissue واتە تەنیا چونە ناوەی بۆ ناو جەستەی ئێمە ینی هەموو شتەکە نییە دەبێت بچێتە ناو جەستەی ئێمە و توانای ئەوەی هەبێت خۆی دووهێندە بکە ژمارەکانی خۆی زیاد بکە. C. Pathogen organisms should be able to damage the tissue واتە پاشەوەی کە ژمارەکانی خۆی دووهێندە کرد دوایەوە دەبێت توانای ئەوەی هەبێت کە زیان بە تیشو ئەندامەکانی ناوە بکەنێت. D. They must be capable of resisting the host defense وەک دەزانن کە پاشەوەی کە زیندۆرێکی نامۆ داخلی جەستەی ئێمە دەبێت بەرگریەکە ئەندامی ئێمە وەڵامی دەبێت ئەگەر ئەو بەکتریاکە ئەوە خۆ یاخود ئەو زیندەوەرە نامۆی توانای ئەوەی نەبێت کە بەرەنگاری immune سیستەمی ئێمە بێتەوە ئەوە پاشماوەی کەم لەناو دەچێت و نابێت هۆی هیچ دیسیزە. The above characteristics of pathogens are closely related to virulence, which refers to the degree of pathogenicity in microorganisms. Virulence is how strong or powerful a microorganism is causing disease. واتە کاتێک گوێت لە وشەی virulence دەبێت واتە توانای بەکتریاکەیە و هێزی بەکتریاکەیە بۆی ببێتە هۆی نەخۆشی هەرچەندە بەکتریاکە یەکێک لەم چوار خاڵی سەرەوەی بەهێزتر بێ ئەوە virulence زیاترە و توانای ئەوەی زیاترە کە ببێتە هۆی نەخۆشی و بە پاثۆجێنسیتی زیاترە ینی تێرمەکان بەشەی گشتیمیان پەیوەندیان بە یەکەوە هەیە. Not all pathogens entering the human body will cause disease because humans are protected by normal flora and immune system. واتە هەر کاتێک کە زیندۆرێکی نامۆ داخلی جەستەی ئێمە بێت شەر نییە ببێت هۆی دیزیز چون جەستەی ئێمە بە دوو شت پارێزگای لێ دەکرێت نۆرمال فلۆرا ئەو نەن پاثۆجین کە باسمان کرد و immune سیستەمان بەرگریەکە ئەندامە. Highly virulent organisms have a high degree of pathogenicity. ئەوشمان باس کرد. Virulence factor of pathogen. Virulence factorەکان چونکە pathogens بەکاردێنێت. Factors that enhance a bacterium's ability to cause disease are essential in its overall pathogenesis. یەکەمیان these factors significantly contribute to the bacterium's ability to transmit واتە دەبێت توانای ئەوەی هەبێت کە بگوازرێتەوە
adherent to host tissue واتە جێگر بێت لە ناو خانەخوێکەدا نەوەکو بۆ ماوەی کە زۆر کەم بمێنێتەوە زوو لە ناو بچێت بتوانێت بێ خۆی جێگر بکە بمێنێت invade cell واتە توانای سپریدی هەبێت واتە بتوانێت بچێت بۆ دیپەر تیشو یان لە شوێنێک بۆ سەتا لە ماوسەوە داخل بتوانێت بێت بۆ بچێت بۆ بەشەکانی تری جەستی ئێمە invade the host immune system واتە بەرگری کۆندان بێتەوە و produce toxins و بتوانێت ژەهر بەرهەم بێنێت بۆ ئەوی تیشو ئینجوری بکات. Below is an in-depth explanation ئەوە خاڵ بە خاڵ ڕوونکردنەوەیان بۆ دەکەن ئینشاڵڵا. یەکەمیان transmissibility. The ability of bacteria to spread from one host to another is crucial for infection dynamics. بەکتریاش لە ڕێگەی چەند هۆکارێکەوە دەگوازرێتەوە. یەکەمیان respiratory droplets واتە جەمکۆڵەکانی هەوا contaminated food ئەو خواردنانی کە پیس بوون ژەهرایی بوون or vector چیە ئۆرگانیزمێکە واتە زیندەوەرێکە کە لەو زیندەوەرەی کە نەخۆشیەکی هەیە دیگوازێتەوە بۆ هۆستێک واتە بۆ کەسێکی ساق بۆ ئەوەی کە هەڵگری نەخۆشیەکە نیە باشە بۆ دەوترە ڤێکتەر بەڵام ڤێکتەر زیندەوەرە نەوەکو ئۆبجێکت بێ شتێکی نازیندوو بێ نە زیندەوەرێکە لە پێشنێکەوە بەکتریاکە دەگوازێتەوە بۆ کەسێکی ساخ. Organism have a higher chance of causing widespread infections. دوام adherence to host cell factors like capsule ئەوەیان گرنگە factors like capsule and pill increase the chance of bacteria adhering to and interacting with the host cell surfaces. بەکتریاکە چۆن دەتوانێت خۆی جێگیر بکات لەناو خانەخوێکەدا لە ڕێگەی کەپسول. پیڵی چێ ئەو داوە زۆر باریکانن کە بەکتریاکەن هەیەە ئینشاڵڵا وێنەکەتان پیشان دەدەم لە سلایدەکانی داهاتوودا یارمەتی دا بۆی بەکتریاکە بتوانێت لەناو خانەی خوێکەدا بمێنێتەوە. سەیمان invasion of host cell and tissue. invasion واتە گواستنەوەی وش invasion واتە داخڵبوون و گواستنەوەی وە سپریدی بەکتریاکە لە شوێنێک و بە شوێنێکی تر ئەوانش هەندێک زیان وەک hyaluronidase and collagenase degrade extracellular matrix component enabling bacteria to penetrate deeper into tissue and spread. Deeper into tissue and spread. چوارەمیان evasion of a host immune system. Capsule act as anti-phagocytic factor. Phagocytosis is a process when immune cell destroy microbes. واتە phagocytosis ئەو تێرمەی ئاماژە بۆ دەکات کاتێکی immune سیستەمی ئێمە چینەکات بەرگری دەکات و ئەو میکرۆبە تێک دەشکێنێت. جا هەندێک لە بەکتریاکان کەپسولیان هەیە کە پێیان وەکو چی کار دەکات و کەپسول وەکو ئەنتیفاگۆسایتس فاکتەر کار دەکات واتە ڕێگری دەکات لەوەی کە لەلایەن ئیمینیو سیستەمەوە یعنی بەکتریاکەمان برێکداون بێت. پێنجەم toxicity. The bacteria produce two types of toxin, endotoxin and exotoxin and endotoxin. Types of bacterial pathogenesis. Bacterial pathogenesis can be broadly classified into two categories: primary pathogen and opportunistic pathogen. ئەمە زانیمان کە pathogenesis ئەو بەکتریانن کە دەبنەهۆی نەخۆشی بەڵام ئەوانش دوو تایپیانەیە. یەکەمیان primary pathogenesis. Primary pathogenesis بۆ بەکتریانە دەوترێت کە دەبنەهۆی infection و disease لە هەموو کەسێک واتە ئەوانی کە healthy individualن بەرگریە کۆندامیان زۆر باشە و ئەوانی کە impaired defenses يعني immunocomponent immune system يعني immune system يعني لاوازە لە هەردووکیان دەتوانێت بێت هۆی نەخۆشی بەڵام لە کامیان زیاتر لەو کەسانی کە بەرگری کۆندامیان لاوازە. بەڵام opportunistic pathogen ئەو ئەیجنتە ئەو ئۆرگانیزمە تەنیا توانای ئەوەی هەیە بێت هۆی نەخۆشی لەو کەسانی کە
immune systemian لاوازە when the patient is immunocompromised واتە بەرگری کۆندامی خۆیان لاوازە بۆن ئەو کەسانی کە نەخۆشی HIV-یانەیە بەرەبەرە بەرگری کۆندامیان لاواز دەبێت توانێت بەرگریکردنیان ناخۆشیەکە نامێنێت ئەو کاتە هەر بۆ ئۆپۆرچونستیک پاثۆجینانە دەڕەخسێت کە داخڵ دەبن لەبەرەوەی بەرگری کۆندام ناتوانێت بەرگریان لێ بکات زۆر باسانی دەبنە هۆکاری نەخۆشی ئەوش جیاوازەکان infection تەنیا تایبەتە بە پاثۆجین واتە نۆرمال فلۆرا بە هیچ جۆرێک نابێت توی infection چیە multiplicationە واتە زیادکردنە of infection agent بۆ ئەو ئەیجنتەی ئەو زیندەوەری کە infectious واتە دەبێت هۆی نەخۆشی within the body even if person is asymptomatic واتە دەکری infection ڕوودا ئەو زیندەوەرە ژمارەکانی خۆی زیاد بکات بەبێ ئەوەی هیچ نیشانەیەک لەو کەسە دەرکە asymptomatic واتە infectioni هەیە بەڵام هیچ ساینێک هیچ سیمپتۆمێک پیشان نادات ئەوجار باسی سۆرسەکانی infection بکەین یەکەمیان human کە common سۆرسە دوم animals وهروەها ئەو نەخۆشیەی کە لە ئاژەڵێکەوە بۆ مرۆڤ دەگوازرێت و پێدەوترێت زوونۆسس سێمیان سۆلی may serve as a source of infection واتە soil خاک دەکرێت وەکو سۆرسێک بێ بۆ infection لە ڕێگەی چیەوە لە ڕێگەی سپۆرەکانەوە یاخود فانگای بەم شێوە food contaminated food may be source of infection دەکرێت بۆ نمونە لە ڕێگەی خواردنی پیس بووە ئەو کەسە تووشی نەخۆشەکە بێ بۆ نە staphylococcus food poisoning water many pathogen microorganisms such as vibrio cholerae ئەو دوو نمونەی گرنگە بیزانن staphylococcus بۆ food بوو و vibrio cholerae بۆ water بوو باشە Normal flora refers to the various bacteria and fungi that are permanent resistant of certain body sites, especially the skin, oropharynx, colon, and vagina. Bacteria are frequently found on or within the body of healthy persons. Normal flora باسش معكر كأوزين دورانن أو بكتيريانن كبشوي كي همشي permanent لنا جسي إمدهن بتعبتش لكي skin oropharynx لقرنق وكولون لنا رخوالة كاندا مو فجاينا بلام نابنا هوي هيج نخوشيك متى سلامة بكتيريا سود بخشن some tissue organs are dense with normal flora بلام pre-normal flora كله همو جستي إما ده وكيك يعني ذكريا هندي بارتي جستي إما تنس بواتا تشربي لنورمال فلورا هندي كتير ذكري ستيرايل بواتا ستيرايل بارتي جستي إما شوينيكا كفريا واتا هيج living germكي تداناجي colonization pathogenesis interest multiplies does not infect واتا تواتا pathogen كاتو تنوجستي إما وجماركاني خوي زياد كده بلام هيشتا انفيت نبواتا نقواز راوتو تنا لو شويني كا يكم جار داخل بلوي ماوتو جماركاني خوي زياد كده بلام هيشتا نتشو بوش بارتي كتيكي جستي إما وسبريد نبوا steps involved in the pathogenesis of the bacteria. The infectious pathogenesis involves various steps. أو بروسي كبكتيريا دبيتو هنا خوشي لو بنش ستيب بيدي يكميان transmination أو كداخل جسد دبي colonization and addition واتا جيقربوني multiply كرني جيقربوني لو شويني كداخل باشان invasion واتا بلا بونوي وتشوني بو دي بارتيش وكان چوارم survival in the host واتا بتواني وڵامی بەرگری کۆندام داتەوە خۆی بپارێزێت لە هێرشی بەرگری کۆندام پێنجەمیان تیشو injury واتە after surviving the host immune system it's ready to cause the disease ئەو خاڵی پێنجەمە کە دەبێت هۆی تیشو injury ئەویان diagramێکە بە شێوەیەکی بخۆت ڕوونکردنەوەی ئەوە دەکات کە چۆن بەکتریاک دەبێتە هۆی نەخۆشی portals of entry واتە
يكم أو بشاني كلي وداخل جسدي من دبي mucous membrane به respiratory tract gastrointestinal tract بمشوية أوان بزانن باشا أو number of invading microbes جماري أو بكتيرياني أو ميكروباني كداخل جسدي من دبن باشان adherence جيقربوني لشوينكا تويو evasion وتبرقري كردن لب هيرشي برقري كوندام لارجي أمسيشتو كبسول cell wall component enzymes باش هوا tissue injury دست بدكات لارجي دكر direct damage به toxins به ياخد hyper sensitivity أجر خال بخال بس عندك إن شاء الله يكمن transmission pathogen داخل الجسد إما دبت جا إما برقي direct تمانا و indirect تمانا بشي يشتيش أشوناني كليو داخل الجسد إما دبت ذكر respiratory tract به gastrointestinal tract به urinary and genital tract blood and through penetration of the skin و transmission كانت يقول بدكات external source to the portal entry وتلا سرشاوي كدري كوتا أو كاتي كداخل الجسد مدبت. An infection begins when a host exposed to the pathogen. Infection كانت يقول بدكات لو لحظة كام خاني خوي كام host كام برنكارو روبروي pathogen أو زور بقولن أو pathogen دبتهم. The method by which the pathogen is transferred to the host is known as the mode of transmission. وتم هريكك لزين دوراني هريك لو pathogenانا بريكيك جاوز داخل الجسد إما دبت بودوتر mode of transmission. The primary modes of infection can occur through either direct or indirect. تقرب باشوي direct بياخد باشوي indirect بي. direct contact يعني droplet spread, indirect airborne, vehicle-borne and vector-borne. بس بكين mode of transmission direct mode of transmission. أصلا إذا بشي بأخذ ما بستي أو يكام ذكر أو باثوجينا بشوي كدايركتري راستو خو لا كسي كتجربه دكاترته بو كسي ديك ببي أو هيج ما ديك لنا عندها بتواتر نلا رجي هواوا نلا رجي آوا نلا رجي خوانو واتر بشوي كدايركتلي أول شون بقولنا person to person لا رجي physical contact هم بقولنا تو كات أقصى لقال كسي دكي ذكر touching به دسلدان نعم kissing sexual intercourse بمشوه intercourse ياخد أولي ردوش تاكدمي أما جيب هبتم لاني توزي confused به أما جارك droplets ماني و aerosols ماني جارك droplets واتا لكاتي كافينج ياخد سنيزين دكريم ميكروبا بشي ناودن كولاكاني هوا بلام أوا close contact واتا أو دو كسلي كونزيكن وهيج معويك لنا هذا نامينتو أو باثوجينا راستو خود لا كسيكي نخوشوا تشت ناودن كولاكاني هوا بيقول لنا هذا بنتو تشت بو كسيك جودة بيتوي تزيز بلام كلا indirect ديش ده همان airborne أو يعني باشوي كتشون ناودن كولاكاني هوا لنا هذا دمينتو دقوازرتو بوشويني كدوتر باشن دبيتو هوي كسيك ديكي تشكو دبيتو هوي نخوشي باشا و person to person نمونكي HIV أو نمونة زور كرنجة بزان دكرة بانجادة بتاعه و أوشن أو ندرج بزانن horizontal transmission واتا person to person كوتي vertical and horizontal transmission لذا transplacental transmission معنى كمان vertical transmission لكاتي دوجايدا واتا لا دايكا كوا دقوازرتو بو منطالكي لارجي بلاسنتا واتويلاشو ذكر لكاتي بريغنانسي دارودا ياخد لكاتي لداي بون يعني لكاتي breastfeeding واترشيد بيدان. This type of transmission is referred to as a vertical transmission and can lead to infection of the fetus or neonate. باسي
indirect mode of transmission ئەوەیان واتە پاثۆجینەکە لە کەسەکە و ڕاست و خۆ بۆ کەسێکی تر ناگوازرێتەوە بەڵکە پێویستی بە intermediates هەیە وەکو air, food, water object or substance in the environment دەکرێت ئەنیماڵش بە. Indirect transmission has 4 subtypes ئەوشیان 4 تایپەیە بەڵام بیرۆکە سەرەکیەوەیە کە پێویستی بە intermediates هەیە واتە ناتوانێت ڕاستەوخۆ لە پێرسنەوە بگوازرێتەوە کەسێکی تر. یەکەم airborne transmission. The infectious agent may be transmitted in dried secretion from the respiratory tract which can remain suspended in the air for some time and travel long distance. ئەوەی کە باسم کرد واتە دەچێتە ناو هەواوە ماوەیەک لە ناو هەوادا دەمێنێتەوە پاشەوە بۆ long distance دەگوازرێتەوە دەبێت هۆی دزیز. نمونەکانی ئەو ئیجنتانەی دەبنەوەی tuberculosis, respiratory fungal infection and anthrax spores ئەوان نمونانش بزانم زۆر باش دەبێت. دومیان vehicle borne transmission. Vehicle refers to any non-living substance واتە living نی objectێکە پیس دەبێت contaminated دەبێت بەو infection agentە پاشان پاثۆجینەکە دەگوازێتەوە بۆ هۆستێکی بۆ نیو هۆست. ئەو contaminated objectان پێیان دەوترێت fomites باشە. ئیگزامپڵەکانی وەکو drinking cups, baby toys, contaminated needle هەر ئۆبجێکتێک کە بە پاثۆجین contaminated بۆ بێ پاشان لەلایەن کەسێک کە هەڵگر نەبێ کە ئەو نەخۆشەی نەبێ بەکاربێنرێ دەکرێت بێتەوە کارێ بۆ گواستنەوەی پێشی دەوترێت fomites. سێمیان vector borne transmission. ئەوەیان living things دەیگوازێتەوە واتە ئەنیمەڵێکمانەیە زیندەوەرێکی وردمانەیە ئۆرگانیزمە بە شوەیەکی سەرەکی ئەرثرۆپۆدە واتە small animalە infection agentەکە دەگوازێتەوە بۆ new host. Common arthropods include house flies, mosquitoes, lice and ticks which carry and spread pathogen to susceptible individual through bites or contact واتە نەڕێگی گازگرتن یاخود contacting. Fecal oral transmission. Type of transmission occurs when an infected host shared the pathogen in their feces, contaminating food or water. واتە ئێمە کەسێکی هەڵگری و نەخۆشیمان هەیە لەناو ستۆڵەکەی یاخود feces پاثۆجینەیە بە هەر هۆکارێک دەکرێت خواردن یاخود ئاو بەو ستۆڵە پیس ببێ پاشان لەلایەن کەسێکی ساغەوە بخورێت ئەمەش دەبێتەوە هۆکاری گواستنەوەی پاثۆجینەکە لە کەسێکی توش بووە بۆ کەسێکی ساغ پێی دەوترێت fecal oral transmission. تا ئێستا باسی transmission بوو ئێستا باسی colonization and addition دەکەین. colonization وەکو باسمان کرد پاثۆجینەکە دەچێتە ناو جەستەی بەکتریاکەوە خۆی مڵتیپلای دەکا و ئەدیشن لەگەڵێدا دەمێنێتەوە بەڵام هێشتا ئینڤیت نەکردووە چەند نەبووتەوەی گواستن بۆ شوێنێکی تر و نەبووتەوەی دیسیس. It's the initial establishment of pathogen at the portal of entry into those or colonization لەو شوێنە ڕوودەدات کە یەکەم جار لێوە داخلی جەستەی هۆستەکە بووە. This refers to the ability of pathogen to settle and multiply in a particular area of the host's body. Pathogen often colonize sites that are exposed to the external environment. واتە بە زۆری لەو شوێنانە colonization دەکات کە ینی بەرکەوتی لەگەڵ ژینگەی دەرەوە زۆرە. نمونە دەکرێت skin بێ mucous membrane بێ. The ability to colonize is the first step in infection process. واتە دەبێتوانێت ئەوەی هەبێت کە colonize بکات بۆی بێتەوەی disease. Without effective colonization a pathogen can't establish an infection. Once pathogen colonize mucosal surface they can either remain localized or spread to other tissue. واتە پاش colonize نەک کاتی colonization دەکرێت لەناو ینی لەو بەشەی کەم شوێن بمێنێتەوە کە دەوە داخل و یاخود دەکرێت بگوازێتەوە بۆ بەشەکانی تری جەستە. Addition, adherence. The process of addition
is the first critical event in colonization. What a first event colonization چه addition what a جيجر بنيتي partial multiply دكا بمشي when the bacteria attach to a specific cell surface or the extracellular matrix of host tissue. For pathogens, this step is essential for survival in the host, as it prevents physical removal. واتە ئەگەر بتوانی خۆی جێگیر بکات لەناو جەستەی هۆستەکەدا ئەوە لە ڕێگەی physical removalەکان دەپارێزێت. نمونە physical removal وەکوتی by action of ciliary movement of the host's fluid and avoids immune clearance لە immune system دەپارێزێت. Many bacteria have specialized structures such as pili, also called fimbriae, pili, or they produce adhesive substance like capsule or glycocalysis. This structure allows the bacteria to specifically bind to receptor on the host cell surface. يعني pili ياخد كبسول يعني متي بكتيريا كده بوي خوجي كده لو كلير تادي بينن كان بهوي بيليا كانيو باوند بابا هوسيل ممبرانا يعني متي تدي كماشة بوجي كده بكتيريا. Chairman invasion. Following successful addition, the next critical step in bacterial pathogen is invasion. Invasion allows the pathogen to disseminate throughout local tissue or across the body, contributing to the spread of infection. After adhering to host tissue, bacteria often utilize virulence factors like exoenzymes or toxins to facilitate tissue damage and further invasion into deeper tissue or distant sites. دوای یەکەم جار چی بوو ترانسمیشن بوو پاشان کۆلۆنایزیشن یەکەم ستێپش لە کۆلۆنایزیشن ئەدیشنە پاشەوە مۆڵتیپلای خۆی دەکات دوای ئەوە ئینڤیشن دەکاتە داخل جستە ئێمە بووە خۆی جێگیر کردووە ژمارەکانی خۆی زیاد کردو ئێستا کاتیەوەی کە بەناو جستەدا بڵاو ببێتەوە ڤیرولەنس فاکتەرەکانی بەکاردێنێ و ئاسانکاری دەکا بۆی بێت هۆی دامج لەناو ئەو تیشوەدا و دەکرێت بچە بۆ دیپەر پارتەکان باشە و ئینڤیشنش دو تایپەیە یەکەم ئێکستراسێلولەر ئینڤیشن ئەوەیە کە بەکتریاکە ناچێتە ناو سێڵەکە واتە لە دەرەوەی سێڵ لە ناو فلوودەکەدا دەمێتەوە بۆ نمونە ئەگەر بڵە سێڵەکانمان هەبێ ناچێتە ناو بۆ منە وای بیستیەکانیان ڕێت بڵە سێڵەکانەوە تەنیا لە ناو فلوودەکەدا دەمێتەوە کە بڵەدا باشە. In this form of invasion, bacteria don't invade host cell but instead proliferate in the extracellular environment rich in host body fluids. They release enzymes that degrade surrounding tissue, enabling the bacteria to spread within the host. واتە enzyme دەردە کە یارمەتی دەکات بۆ تێشکاندنی تیشوە کان و دوای ئەوە بۆ پڵاوبوونەوەی بەناو هەستەکەدا. دومیان intracellular invasion لەم جۆرەیاندا بەکتریاکە خود پاثۆجینەکە دەچێتە ناو هۆست سێڵەکە واتە سێڵ ممبرین دەبڕێت و دەچێتە ناو هۆست سێڵەکە. ئەو بەکتریانەی کە ئەو توانایان هەیە یارمەتێکی زۆر باشە چون ئێمە وتمان فاگۆسایتمان هەیە واتە ئەو سێڵانی ئیمونی سیستەم کە دیگریدێت و دیسترۆی پاثۆجینەکان دەکەن کە بتوان بچنە ناو فاگۆسایتەکانەوە بۆ نمونە ماکرۆفەیجس بەژێوەیەکی تەواو دەیان پاردێت لە ئیمونی سیستەم. This ability allows the bacteria to evade the host's immune response, as phagocytes are usually tasked with the destroying pathogens. Invasiveness spreading factor enzymes is facilitated by bacterial enzymes, which are proteins that act locally to damage host cell and promote the growth and spread of pathogen. This spreading factor play a crucial role in enabling bacteria to penetrate host surface and propagate infection. هەروە پرۆتینێکمانەیە وەکو سپریدینگ فاکتەر وایە دەکرێت بەکتریاکە دەری بدات یارمەتی دەدات لەوەی کە دامەجی هۆستێڵەکە بکە و یارمەتی گەشە و بڵاوبوونەوەی بەکتریان دەدات. تەنیا بزان کە پرۆتینێکە و یارمەتی دەدات یارمەتی ئینڤیشن دەدات. Some of the key spreading factor and spreading factor مانەیە یەکەمیان collagenase and hyaluronidase, which degrade collagen and
hyaluronic acid therapy allowing the bacteria to spread through host tissue. أوجو إنزيما بون من كولاجينيز إنزيمك كديجريدي دي كولاجين دكا أو شيارمتي باثوجين دنا بوي بأسانتر لا بيت كولاجين قدزان بروتيني كيناو سكينا كتواني بريكداوني كولاجين بكا أو دتواني بأساني لسكينو بشد بودي بارتيشو داخلينو بلد ياخد هر بارتي ديجي جستيما بيت extracellular digestives enzymes monomer protease, lipase and nucleases that aid in tissue degradation and support bacterial infection. هنديك انزيم معناه بون بروتيز كان معناه كبريكداوني بروتين كان دكا لايبيز بريكداوني ليبيد دكا دكري هرمتي دربن دكانتي انفيشني بكتيريا دا تشارين survival in the host immune response inhibitors باس ما كركا immune system يمهر أودانا يشبه كولامي بكتيريا كان داتو لارجي تشتكا يكمل avoidance of phagocytis وتخوي الفاغوسايت كان دباردد أو سلاني immune system كام انغلف ياخد ايتي بكتيريا كان دكان نمونا ماكروفاجا كان بمشوية دكري كبسول بكار بينه surface protein and receptor bacteria can express surface protein that block or inhibit phagocytosis around leukocytins. Some bacteria secrete leukocytins which destroy immune cell like neutrophils and macrophages. دوباره كان لسرش دكات immune cell كان neutrophils به macrophage به يوش يارمتي بكتيريا كذا wax mycolic acid found in the cell wall of Mycobacterium tuberculosis. Mycolic acid helps resist digestion after phagocytosis, allowing the bacteria to survive and multiply inside the white blood cell. وتباشوي كللان النيوتروفيل ياخد ماكروفاج كانون بكتيريا كا فاغوسايتا كا انقلف كا لنا ويدا بهوي أو مايكوليك أسيدي برهمي ديانت دكري نهالت كام ماكروفاجا كاري تبكات بلكو وكو جنجيكي خوي بكاي دينت لنا يدا ملتبلاي خوي دكات لنا وايد بلسالة كان دام هتا مايكوليك أسيد شريكي زور يارمتي داري بكتيريا كانوا Human IgA proteases. Some bacteria produce IgA proteases which degrade IgA antibodies on mucosal surface, helping the bacteria evade mucosal immune defense and establish infection. هتاك تواني أو إنزيم مشبوه هم بينه أوين كان لسوتش دكات لسات antibody كان دكات coagulase bacteria like staphylococcus لو بابتي دم چند تيجيشتن گرنگ آندش زنیم لبرکنی نمونه کن گرنگ اصلا نمونه ذکر بیتو با staphylococcus چی بکردین coagulase بکردین بمشه produce coagulases او للا ده إن شاء الله تقنوي كشما تقنوي كش لسر دكان فعمليم كتشون staphylococcus coagulase برهم دينه أو إنزيم برهم دينه أو بكتيريا كتواني بنابناني وإنزيمان هبه يعني تري كبارش عند البيت لا parasitenia لا immune system which accelerate the formation of fibrin clots around the bacteria بيوندي با ميني خوينوها وتا clot تبه this creates a protective barrier shielding the bacteria from phagocytosis. Shushan tissue injury toxins in bacterial pathogenesis. Bacteria can cause tissue injury primarily through the production of toxins. Partially bacteria transmit just emabu. Dwaya colonization occurred. Partial invasion. Dwaya evade immune system. Istam. بكاتي أويك سيان بتشو كانوا عندما كان just emabu كانت. أوش لرجيت نشتكوا دبت. ونم برهمناني توكسين. Toxins pass manker do type here, which are poisonous substances released by microbes. The ability of bacteria to produce toxin is known as toxigenesis. Touch on the toxigenesis is the water ability the toxin. Toxins are critical for virulence and can lead to widespread tissue damage and disease in the host.
Toxin production. The bacteria produce two types of toxins, endotoxin and exotoxin. Endotoxins زۆر گرنگە و لەگەڵ exotoxin کە جیاوازێکی بزانن. Endotoxin are partic of outer membrane. سیری ئەمێنێ بکەن ئەوە سێڵ ممبرینی gram negative بەکتریا چون endotoxin تەنها gram negative بەرهەمی دێنێت. یەکەم جار outer membrane مانەیە، پاش ئەوە ئەو سپەیسەمانەیە، دوای ئەوە inter membrane مانەیە. لێردا لە outer membrane lipopolysaccharide مانەیە کە لپیدە لەگەڵ سەکەراید واتە کاربۆهیدرات شەکر. endotoxin بەشێکە لە lipopolysaccharide باشە و تەنیا لە gram negative مانەوەتە lipopolysaccharide بەشێکی پێی دەوترێت واتە endotoxinەکە لە lipopolysaccharide membrane gram negativeەکاندا. ئەکشنەکەی میکانیزمی کارکردنەکەی چۆنە. when the bacteria die واتە پاش مردنی ئەو کاتێککە بەکتریاکە زیندوی بە هیچ جۆرێک ناتوانێت ڕلیسی endotoxin بکە. And their cell wall breakdown, endotoxin are released into the host, targeting a strong immune response. This results in symptoms like fever, chills, weakness, and tissue damage, shock, and severe cases. لا severe cases كان ذكر بتوهمردن. Type مندكاني stable. And poor immunogenesis واتا جستی اما ولام دانوی بونیو antibody بود درست نکرد. All endotoxins cause similar symptoms and are not specific to a particular type of bacteria. واتا إذا exotoxin بحكسويا بهر تايبيكي أو بكتيريا exotoxin هي دكرة سيمتومو ميكانيزم كاركترين جاز بلا تايب بكتيريان بلام الإندوتوكسين هم يعني يك ميكانيزم يعني هم مشان هم يعني سيمتوم كان يعني وكيكا تايبتني به جوري كتير كان. بلام exotoxin are proteins produced and released by viable bacteria. واتا بل living bacteria دي لأنك باشوي بكتيريا كمر بعكس endotoxin. These toxins are often enzymes that cause damage to specific host cell component or interferes with the metabolic function. واتا هم كارجي لسر دبت لسر cell component و metabolic function واتا زندي كاني كي كانت جسم function كاني. تابت من دي كاني immunogenic واتا ملام دانوي برجري كوندام ميدابت وبرجري كوندام antibody بودروس دكات و antitoxins. Toxic is very small amount واتا ببريك زور كم توكسيك جهراوي produced by both gram positive and gram negative واتا gram positive يجتوان برهم بينات بلام endotoxin تنها gram negative يجتوان برهم بينات وبارتي يجبلا lipopolysaccharide can cause specific disease symptoms based on the toxin produced واتا ببيجوري توكسينكا وبيجوري exotoxin disease كمان جازة وصاينة كاني وسيمتوم كانش جازة. أو دوباره أو graph ممكن نويكي exotoxin و endotoxin. Exotoxin are produced inside mostly gram positive bacteria يعني بزورتر gram positive برهم دينا as part of their growth and metabolism. They are then released into the surrounding medium واتا لأنه بكتيريا كتاب برهم دينريد هالدواء وكبرهمات release the crepo environment. Endotoxin are part of outer protein of the cell wall. Lipid A lipopolysaccharide باسم كلا lipido polysaccharide بقدر و endotoxinaka للليبيد كذا وبيدو جل lipid A. They are liberated when the bacteria die and the cell wall breaks apart. واتا باشويك جهركا توكسينك دروس بو هاسو خلوليس نابي بو environment بلكو كاتيكا بكتيريا كدايبو أو جا ريليس دبت.
types of exotoxins type كان شي جاوزن بو بيدسيسا كجاوزة sign symptom كان شي جاوزن. A B toxin is composed of two parts. A part أو toxin party A destroy B host cell دكا بلان party B bind به با receptor كانوا و delivery party A دكا بناو host cell قد باش وچونا host cell destroy B cell activity دكا. Enterotoxins دوميان these toxins primarily affect gastrointestinal tract causing watery diarrhea and vomiting. أولا دبيتو هو vomiting و diarrhea. أولا بيناتشا muscle spasm of tetanus are caused by neurotoxin of Clostridium tetani. Membrane disrupting toxins أولا أنا عفوا membrane disrupting toxins. These toxins damage the host cell membrane often by forming pores that cause cell lysis. Membrane disrupting now كيف خويا كان لسر membrane cell كان دكا دبيتو هو cell lysis لاركي دروس كديني pores واتا كون لسر membrane كدروس دكاتو دبيتو هو بطايد disrupted. Cytolysis hemolysis معناه that destroy red blood cell and leukocytes that kill white blood cell and alpha toxin from Clostridium. Superantigens stimulate excessive immune response leading to severe symptoms like fever, shock and organ failure. مخشتاش يعني كورتيكي وبختيكي زور جواني جوازيني وان إكزوتوكسين وإندوتوكسين كلينكيكي زوري بيبتن. Exotoxin they are protein what a protein polypeptidin and molecular weight 10,000 to 90,000 what a molecular weight كان لدى هزارة وبنوت هزارة و بيكاتا كان شي بروتينا بلام endotoxin they are lipopolysaccharide واتن للبيدو لبوليساكرايد بيدت خالدهم they are hidden label واتا برقيقر ما ناقد برستل شخص بليسيليزي بريك داون دبت بلام endotoxin سيبلان هرشن دلبريقر مبرزيش دابن كاريان تناقد و دمنو خالدهم they are actively secreted by living cell لنا living cell كانوا جدرين بلام أوان باشوي كبكتيريا كمرد وصل ولا كي break down بو أو جار release دبت شوارم highly antigenic simulate formation of antitoxin that neutralize toxins واتا antitoxins ما بس مع antibody واتا جسي إما antibody و antitoxin بو بيدادكات والله بيتبيد بوي بلام endotoxin is weakly antigenic. Antitoxin is not formed, but antibodies against polysaccharide are raised. بلام أو antibody يعني كتجي polysaccharide كانوا أو ينبرد ونكراس أخوبو endotoxin كجوز بكرد. بينما they are converted into toxoid by formaldehyde. Toxoid water is a modified toxin that has been inactivated. It can't cause disease. It can cause disease but can still trigger immune response. The cream exotoxins بوي formaldehyde كسبستانس كبقول بوتوكسيد توكسويد واتا توكسينيكي دسكاري كراو هيج تنابت هوي disease بلام دكري برجلي كنا ملام دهني كي بوي هم بي بلام موكو disease نابت هوي disease. They can't be toxoided. بلام endotoxins نكره دسكار بكره ونكره بيتو توكسينيكي بيزيان. enzymic inaction بشيك يعني ميكانيزم يعني لارجي enzyme ويا بلام أويا endotoxins بمشوانيا they have specific pharmacological effect for each toxins واتا ببيجوري توكسينكا
میکانیزمەکەی و ئیفەکتەکەی دەگۆڕێت. Pharmacological effect what the toxin is designed to do in the body. واتە هەر تۆکسینێک ability کێبێ بۆ توشبوون بۆ دروستکردنی دیزیز، یعنی هەمویان وەک یەک نییە، بەڵام لە ئینتۆتۆکسینز نان سپێسیفیکە، واتە هەمویان یەک میکانیزمیانەیە، هەمویان دەبنە هۆی فیبەر و ئەم جۆر شتانە. They have very high potency، واتە پۆتێنسیە و توانایان زیاترە، بەڵام ئینتۆتۆکسین low potential. They are highly specific for particular tissue. Tetanus toxin for central nerve system وسبيسيفيك، يعني جاكراون هنديك توكسين تابة ببشيك جسدي كان تابة ببشيك تجي جسبون من تيتانوس توكسين كاريكري زوري لسر central nerve system دبي، بلام endotoxin they are not specific in action، وتم specific نين دياري كراونين بهيت particle جسدي أما خالتهم they don't produce fever بيجورك نابنا هويتا، بلام endotoxin produce fever ويكيك ولا نشانة كاني. خالي ديم بكوتاي they are mainly produced by gram-positive bacteria and also by some gram-negative bacteria. بلام endotoxin تنها أننا gram-negative bacteria وبرهم دات. الحمد لله كجتني كوتاي إن شاء الله ستان لي بينبه وهو لكم كنتش ما مبورن سرفراز وسركوتوبن خواتها لقب.